زانا حەزم کرد ڕوونکردنەوەیەک بکەی لەسەر ئەم ناوەندە، ئەم جێگەیە، یانی ئێرە کوێیە، چۆن بیری لێ بکەینەوە یاخود چۆن بیرۆکەی دروستبوونی ئێرە سەری هەڵدا؟ ئێرە ناوی مزگەنەویە، لە 2018 ڕێگەپێدانی کارکردنم وەرگرتووە لە وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان. ئەگەر باسی ئەوە بکەم شوێنەکە ئیشی چییە و ئەوانە لە ڕاستیە ئێرە شوێنێکی بچووکراوەیە گەر ناوێکی بۆ بدۆزینەوە کە لە کوردیا لە ڕاستیە تا ئێستا نیمانە ئەتوانی شوێنێکی بچووکی کللتوری ئیکۆنۆمیە ینی وا بکەی کە هونەرمەند لەسەر هونەرەکەی خۆی بژی و هەوڵ بە ڕێگەکانی دۆزینەوەی وشکە یا پارە بدۆزێتەوانێ بۆ پرۆژەکانی و تەنیا چاوی لەسەر حکومەت و ئەو شوێنە زانراوانە نەبێ کە ئێستا لە پرۆژەی هونەری بۆ هونەرمەندەکانەکەن بەڵکو بگەڕێ بزانە شوێنی تر کوێیە کە سەرنجیان هەیە لەسەروی ئیشی هونەری پشتگیری بکەن. بیرۆکە یاخود سەرهەڵدانی ناونیشان یان ناوی مس بۆ ناوەندەکەت لە چی بوو؟ لە ڕاستیا من کە بەدوای ناوی هەتا کارەکانی خۆشما ئەگەڕێم عادەتیم وایە کە لەسەر پەڕەیەکی گەورە یان لەسەر بۆردێکی گەورە کۆمەڵێ ناوی زۆر هەڵیەمە سەر بۆردەکە و لەوێوە وردە وردە خۆم سەیری یەکەمەوانێ بزانم کامیان جێگەی سەرنجە بۆ خۆم یەکەم جار و لەوانەوە وردە وردە ئەگەر ناوەکان بۆ نمونە 30 ناو بێ ئەیخێن ئەگەیەنمە پانزە ناو لە دوایی ئەگەیەنمە پێنج ناو لەو پێنج ناوە هاوڕێکانم برادەرەکانم نزیکەکانم بەشداری پێ یەکەم ئەڵێم ئەم ناوانە هەیە بۆ ئەم پرۆژەیە و لە پرۆژەی ئەوەی کە ناوی مسم نا هەر بۆ پرۆسیا ڕۆشت تا گەیانە سێ چوار ناو لە سێ چوار ناوەکە هاتمەوە لایم هاوڕێیانم کە کاری مسفرۆشی ئەکەن کاری واکەن کە مس جارێکی تر پاکژەکەنەوانەوەی نە دەرەوەی کوردستانەوانە کە کارێکی ژینگەدۆستی گەورەیە بەڕاستەکەی و بژێویەکی گەورەشە بۆ خۆیان لەگەڵ ئەوانە باسم کرد کە من ئەمەوێ ئەم سێ چوار ناوەم هەیە کامیان دام بەدڵە ئەوان وتیان مزمان بەدڵە لەبەرەی لە خۆمان ئیشی مسفرۆشی ئەکەینەوانە لێوەی تر ناوی مسم نا. باسی ناونیشانی شوێنەکەمان کرد کە بە مس لەسەر بنەمای ئەوەی کە کۆمەڵێک کاسبکار بە دەورتەوەن خەریکی پوختەی مس و فرۆشتنی وەک سەرچاوەیەک بۆ پەیداکردنی داهات و خۆشت ئەو چواندنە زۆر جوان کرد کە تۆش ئەتەوێ هونەر وا لێ بکەی کە ببێ بە سەرچاوەی داهات یاخود بژێوی بەڵێ. ئینجا ئەوەی بەلای منەوە جێی سەرنجە ئەوەیە کە من نووسینێکم هەبێ لەسەر ئێرە ئەوەی تێبینیم کردو ئەم شوێنەی تۆ زۆر لە پشتی گەلەریەوە بێ ینی شتێکە یا شوێنێکە یا جێگەیەکە یا ناوەندێکە هەر قوڵاوی بیری خۆتە ینی نە ستۆدیۆیە نە گەلەریە نە مۆزەخانەیە شتێکە نەتەتوانی لەسەر بنەمای ئەوەی کە چۆن ڕێکەوتی ناوی بنێی مس ئەسڵەن زاراوەیەکی بۆ داتاشی بۆ بەپێی ئەوەی کە ئەمە هەڵقوڵاوی ئەوەنەی بیر و ئەم واقعی خۆمانە یانی هەستم کردووە بەوە چۆن ئەڵێی غەدر لە خۆت و لە شوێنەکەش ئەکەیت بۆ بۆ ئەوەی کە هاتوویت بۆ نموونە زاراوەیەکت هەڵبژاردووە کە سەر بە فەرهەنگی خۆمان نییە. ڕاستە زاراوەیەکە نێودەوڵەتییە بۆ هەموو شوێنێک، بەڵام ئەوەی تێبینیم کردووە ئەوەی ئەگوزەرێت لەناو ئەمە ئەوانە نییە کە لەناو گەلەرییە ئەگوزەرێت. تێبینیت چییە لەسەر ئەوە؟ خۆی بەشێکیان پەیوەندی بە سیستمی ئیداری حکومەتی هەرێمی کوردستانەوە هەیە. ئەو شتەی کە ئێستا تۆ بیری لێ ئەکەیتەوانێ لە ڕووی قانونیەوانێ. سیاغەیەکی قانونیمان نییە تا بتوانن ڕەزامەندی کارێ ببێ. تۆ ئەبێ بچیتە ناو ژێر چەتری ئەو خانەبەندیانەی لە ناو ئەتمۆسفێری کولتووری کوردستانە کە لە وەزارەتی ڕۆشنبیری لێی بەرپرسیارە، بچیتە ناو چەتری ئەوانەوە، لەبەرئەوەی بچیتە ناو ئەوەی کە بتوانن ڕێگە پێدانت پێ بەن تو کار بکەی. یەکێک لە هینەکان ئەوەیە کە تۆ ڕێکخراو دروست کەیت، یەکێکی تریان ئەوەیە کە سەنتەرێکی کولتووری دروست کەی، یەکێکی تریان ئەوەیە گەلەری دروست کەی. گەلەری لە یا ستودیۆیەکی دەنگت هەبێ یا مەسەلەن گروپێکی شانۆت هەبێ کە ئەمانە بەخشراون لە باج. کۆمەڵێ شتی ترمان هەیە کە نەبەخشراون لە باج، ئەمانە ئەتوانی ئاژانس دروست کەی، ئەتوانی شتێکی تر لەو بابەتانە، ئەوانە لەژێر لەژێر لێپرسینەوەی باجە. بەڵام گەلەری لەبەرئەوەی من خۆم پسپۆریەکەم شێوەکاریە، لە شێوەکاری شوێنەکانی ئەناسم، شتەکان ئەزانم چۆنە و ئەتوانم لەوێوە ئیجازەی ڕێگەپێدانی ئیشکردن وەربگرم لە حکومەتی هەرێم. لەبەرئەوەی تۆ کە ئەچیتە لای حکومەتی هەرێم بۆی ڕێگەپێدانی کارکردن وەربگری ئەبێ ئەو کەسەی کە هەڵەسێ بە کارەکە پسپۆڕ بێت. بەبێ پسپۆر بیت زۆر جار تووشی کێشەی ئەوە بی کە ئەبێ خەڵکی تر لەگەڵ خۆتا involve بکەیت بۆی ئیجازەت وەرگری. ئەگەر بتەوێت زۆر گەورەتر بی لە گەلەری ئەو کاتە پێویستت بۆیە چەند کەسێکی زۆر بێت. من شوێنەکە بۆی بتوانم خۆم بەڕێوەی بەرم و ستراتیژی خۆ بیرکردنەوەی خۆم بێ ئاسانە بۆی من یەک کەس بم و گەلەریەکی خۆمم هەیە و لە ڕووی قانونیەوە ئەمە تێپەڕێنی. لە ڕووی ناوەرۆکەوانە کە ئەتەوێت ئیش بکەی من ئەوەی کە بڕوام پێیەتی ئەوەیە کە ئەم شوێنە لە title ا گەلەریە لە ناوەخنا ئەو بابەتانەیە کە کولتوور پێوەی مەشغوڵە لەم مەنتقەی خۆمانە و یەکێک لەوە ستراتیژانەی من کە ئیشم زۆر بۆ کردووە ئێستاش بەردەوامین ئەوەیە فێری ئەوە ببین هونەری خۆمان بە نزمی پێشکەشی خەڵک نەکەین و پارەش بگەڕێتەوە بۆ گیرفانی ئەو هونەرمەندەی کە ئیشەکەی کردووە. ئەوەی تێبینیم کرد ئەم ناوەندەی کە لێرە دروست بووە ناوەندێکی زۆر ڕەسەنە، تایبەتمەندی خۆتی پێوە دیارە، ئەکرێ بڵێم دونیابینی هونەری خۆتی پێوە دیارە. بەڵام ئەوەی زوو سەرنجی ڕاکێشام و بووە مایەی پرسیار ئەوەیە کە تۆ بەدەر لەوەی بۆ نموونە ناو بە ناو پڕۆژەی هونەریت تیا هەیە، کۆمەڵێ کاری تری تیا ئەبینرێت، یاخود ئەکرێ بڵێین collection ێکی هونەری تیا ئەبینرێت. لە ناویاندا ینی ئەتوانم بڵێم ژمارەیەک ڕیز بکەم کە شتەکان زۆر خودین، یانی زۆر کەسین، تایبەتن بە چوزانم بە ژیانی خۆتەوە، یانی زۆر پەیوەستن بە واقعی ژیانی خۆتەوە. من شوێنەکە هەستم کرد زۆر بابەتییە، یانی وەکوو ناوەندێک کە چۆن ئەڵێی هێزێک کێشێکی خۆی هەیە، بەڵام کاتێک ئەو collection ە بینم تۆزێک ئەکەوێتە ژێر پرسیارەوە بۆ بۆ ئەوەی کە تۆ هاتووی ئەو شتانە زۆر پەیوەندی بە ژیانی خۆتەوە هەیە کۆت کردوونەتەوە لە خۆت یاخود لەم شوێنە. وەک وتم ئەتوانم ژمارەیەک ڕیز بکەم لەو کەرستانە item انەی کە تۆ کۆت کردوونەتەوە، بەڵام ئەکرێ بۆ نمونە دالاستیکەکە بە نمونە وەربگرم. بۆ نمونە دالاستیک مەسەلەن ڕاستە گرنگیەکی ئەوتۆی هەیە لە ژیانی تۆ، بووەتە هۆی ئەوەی بینایی چاوێکت بە هۆی ئەوە لە دەست بێ، ئەمە شتێکی زۆر گرنگ و ئەوەیە. بەڵام ئەمە بۆ من چی ئەگەر مەسەلەن ئەم شتە زاتیە یا تایبەت بە خۆت نەزانم یاخود کاتێ داراسکەکە ببینم و ئاگام لەم چیرۆکە نەبێت لە پشتی یان چ معنایەکی ترم بۆ دروست ئەکات، یاخود لایەنی کەم ئەگەر بشزانم کە تۆ ئەم بیرەوەریە بەهێزەت هەیە لەگەڵ دارلاسیکە، ئەی پرسیارە هونەریەکە لە کوێ بۆ من؟ یانی هەست نازانم ئەگەر تێبگەی ئەم شتەکە زۆر ئەکرێ بڵێم یانی زۆر کار لەسەر گرتنی هەست و سۆزی بەرامبەر یا بینەر ئەکەیت، ئەک ناکرا یانی وەک خۆی شوێنەکە وەکو شوێن زۆر بابەتیە، ناوەڕۆکەشی زۆر بابەتیانە بیری لێ بکردایەتەوە. من کە مەتریاڵێک بۆ خۆم گرنگ بێ ئەیهێنمە شوێنەکەوە و جۆرێک لە پەیوەندیش دروست دەبێت لەگەڵ ئەو مەتریاڵانە کە من پێوەی مەشغوڵم، لەگەڵ ئەو بینەرانەی یا ئەو خەڵکانەی کە هونەرمەندە گەنجانەی یا هونەرمەندانەی کە یەن بۆ ئێرە و ئەمە لە ڕاستیا هەر لە خۆیەوە وا ناکەم چونکە من چەند ساڵێکی زۆرە خەریکی ئەوەم مەشغوڵی ئەوەم کە یادەوەری بچووک، یادەوەری لەبیرکراو، یادەوەری کە جێگەی بایەخی کۆمەڵایەتی نین، ئەیهێنمەوە و ئەیکەمە کاری هونەری و ئەو پارچە بچووکانەی کە لە گەلەریەکان هەریەکەیان بۆ من میمۆریەک و یادەوەریەکی لەگەڵایە، بەڵام ئەمە جۆرێکیشە لەوەی تەنزئامێزە بۆ خەڵکانی کە مەتریاڵ بە گرنگیەوە سەیر ناکەن. یعنی ئێمە لە سەردەمێکا ژین کە بەرهەمهێنانی مەتریاڵ ئەوەندە زۆر بووە کە جاری وایە فریا ناکەوی سەیری بکەی لەسەر شاشەی مۆبایلەکەشت، بەڵام چ پەیوەندییەکی بە تۆوە هەیە ئەو مەتریاڵە و چ گرنگییەکی بۆ تۆ هەیە و چەندت پێویستە ئەو نە بەکاربێنە. لەبەرئەوە من کەمترین مەتریاڵ ئەکڕم، یانی کەمترین مەتریاڵ ئەکڕم، هەر لە مناڵیشەوە وابووم کە کەمترین مەتریاڵم کردووە، یانی بەڵام ئەو مەتریاڵەی کە ئیکڕم ئەزانم بۆ ئیکڕم، چەند بەکارێنم، چۆن بەکارێنم و دوایی چی لێ ئەکەم و زۆری ئەو مەتریاڵانەی کە لە چواردەوری منن کراون بە کاری هونەری. ئەوەی کە دالاسیکەکە، ئەو فۆرمەی دالاسیکەکە دوو دالاسیکن، یەکێکیان تەختەیە ئەوی تریان ئاسنە و ئەمە ئەگەر دیوە یادەوەریەکەی خۆم واز لێ بێنی لە دوو لە دیوە فۆرمیەکەیەوە ئێستا ئێمە سەرقاڵی game ێکی گەورەین لە ناو screen ە و ئەم شتەی کە دیوە تراژیدەکەی تۆ واز لێ بێنە هونەرمەندێ یا کەسێک چی لەگەڵا یادەوەری هەیە بەڵام ئەو دیوەی تری کە یاری پێکراوە گروپێکی زۆر چێژیان لێ وەرگرتووە ئەو چێژە نەماوە ئێستا چێژی screen ە یعنی عەمدیە ئەوەی کە من دایەنێم و خەڵک یە سەیری ئەکات و یعنی بەس دالاسیکیش نییە مەسەلەن گەر بێی سەیری قۆپیەکان بکەی مەسەلەن یەکێک لە بەشداری بوون کۆرسەکان بەیانێک هات و کۆمەڵە قۆپی زۆر زۆری پێ وتم ئەوەی چیوتی تەلەبەکان ئەگەر سەیری ئیشەکانی من بکەیتەوانێ پەیوەندی دروست دەکەیتەوە لە بەینی قۆپی و گەندەڵی لەبەرەوەی ئەو کەسەی کە بەو پرۆسەی قۆپیکردنیان بڕوا ئاسان ناتوانێت دوایی لە پرۆسەی خزمەتکردنی کۆمەڵگایە بتوانێت خۆی بدزێتەوە یا خۆی دوور بخاتەوە لە قۆپیکردن لە کۆمەڵگاکەی لەبەرەوە ئەو کۆمەڵگەی ئێمە بتەوێ نەتەوێ لەژێر تەسیراتی زۆری ئەو قۆپیایە پەروەردە بێ و خوێندن تەواوەکات و بە فێڵ ئەم خوێندنە تەواو ئەکا هەتا ئەگاتە ئەوەی کە ئەبێ بە دکتۆر، بە موهەندیس، بە هونەرمەند، بە هەموو کەسێکی ئەم کۆمەڵگایە لەبەرەوە وردە گەندەڵی کۆمەڵایەتی و ئیداری و سیاسی ئێمە ئەبێ لەو شتە بچووکانەوە سەیری بکەیت. کە گەورە بوو. باشە ئەم هینێکی جوانە یانی لەگەڵ حەتا concept ی شوێنەکە کە تۆ وەنیە شوێنێک وەک مایکرۆ بۆ شتێکی گەورەتر کرێن وردە فێڵ و شتانە مایکرۆی ئەو شتە گەورانە بن کە لێرە نیشانت داون وەک چۆن ئەڵێی خۆی من ئیشی هونەرمەندەوەیە بە دوای شتە وردەکانە شتە گەورەکان میدیا بۆت پیشانە یعنی تۆ پێویست ناکە بە شتە گەورەکانەوە مەشغوڵ هونەری هونەری لۆکاڵی ئەتوانێ گۆڕانکاری گەورە دروست بکا ئەگەر بەدوای شتە وردەکانا بڕوا. پەیوەندی مرۆڤ و مرۆڤ، پەیوەندی مرۆڤ و ئاژەڵ، پەیوەندی مرۆڤ و سروشت و ئەمانە لەم شتە بچووکانە کە خەڵکانی تر پێوەی سەرقاڵ بین، لەبەرئەوەی بیرت نەچێ خەتێکی هونەری ئەچێتەوە ناو کۆمەڵناسی، خەتێکی دیار ئەچێتە ناو دەروونناسی، خەتێکی تر هەیە ئەچێتە ناو سیاسەت و ئەو یەعنی بەڵام ئەو دوو خەتەی کە زۆر گرنگە هونەری لۆکاڵی ئیشی لەسەر بکا کۆمەڵگەکەتە بچۆ لە ناو ئەو شتە وردانەی کۆمەڵگەکەتە بزانە وەزعەکە چۆنە لەسەر ئەوانە پرسیاری وجودی خۆت و هونەری خۆت دروست کە دڵنیا بە خەڵک بە سەرنجەوە یان سەیری شتەکان. با بچینە سەر تەوەرەی دووەمی باسەکەمان کە پەیوەندیدارە بێ بە دواهەمین چالاکی هونەری کە لێرە ڕوو ئەدات. ئەو ئەمەی لێرە ئەبینرێت بەشێکە لەو پرۆژە. ئێمە ئەزانین کە دوامین پرۆژەی تۆ ئەوە بوو کە لەگەڵ ڕێبینە یاخود باشتر بڵێن لە پرۆژەکەی ڕێبینە بۆ maps control of maps ئەگەر بە هەڵا نەچووبێت نەخشەکانی کۆنترۆڵ بەشدار بووی لەو پێشەنگە بە کارێک کە تۆ کار لەسەرەوە کردی کە چۆن مزگەوت بە پێچەوانەی ناوەندە سیاسیەکانەوە بەرزی لە لە ڕووی تۆپۆگرافیا لە خەڵک ناگرن، بەڵکو بە شێوەیەکی ئاسۆیی کاریگەری خۆیان بڵاو ئەکەنەوە کە وەکو میتافۆر مکەبەرەت وەرگرتبوو. بەڵام دواجار ئەم پڕۆژە ئەچێتە هەولێر و لەو بەینە شتێک دروست ئەبێت لە نێوان تۆ و ڕێکخەری ئەو پێشەنگایە کە بووەتە سەرچاوە بۆ ئەگەر ڕاست بم بۆ دروستبوونی ئەم چالاکییە هونەریەی کە ئێستا لێرە ڕوو ئەدات. ئەوەی ویستم بیڵێم لە دەرەوە وا باسەکەم چالاکییە زۆر کەسیە زۆر شەخسی وەرگیراوە، بەڵام لێرە ئەگوترێت بابەتیە. هەرچەند من خۆم هەندێک کەرەسەم دی ئەکرێ بڵێم واشی لە من کردبێ کە زۆر کەسی بیریت لەو بابەتە کردبێتەوە، بە نمونە ئەوەی screen ێکی داناوە تەلەفیزۆنەکە بە وردی پێشوەخت هەنگاوەکانی بردنی ئەو کەرەستەیە بۆ هەولێر هەمووی تەسویر کردووە، وەک بڵێی ئەتەوێت شتێک ڕوو بدا کە دواجار ڕوویدا یاخود بەس ئەگەر لێرە پێم ببڕم ببورە من پێشوەختە بڕیارم نەیاوە ئەم شتە ڕوو بە و ئەو ڤیدیۆیانە بە شایەتی چەند کەسێک ئەو کاتە ڕوویاوە و document کراوە کە ئەو conflict ە دروست بووە بە بەڕای من conflict ی لۆجیستیە، conflict ی کەسی نییە. و یەکەمین sketch ی ئەم ئیشە ئەم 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 کارەیە کە بۆ هاوڕێیەکم ناردووە لە بەرلین ناوی سۆران ڕەفعەتە. یەکەم جار و یەکەم جار ئەمە بەس ڕەسمێک بوو، بەس ئەمە بوو. عادەتی من وایە کە لەناو سەیارەیا بم، ناو شتێکا بم کە کاتم هەبێ ئەم مۆتیڤانە ئەکەم، زیادە 30 ساڵە لەوانە ئەکەم و دووبارە شەوێتەوە. بەڵام ئەمەم کردبوو هەر بۆ سۆرانی هاوڕێمم نارد بە ماسنجەر. دوای ئەوەی کە شەوی بەسەرا هاو هەمان ڕۆژ 29 مانگ زانیاری چووە سەر، زانیاریەکانم نووسینانن و ئەگەر کەسێک بیەوێت توانێ مەسنجەرەکەی من سەیر کە کە یەکەم جار ئەو کاتە کەیە کە ئەم شتەم ناردووە، دوایی ئەم نووسینانە لەسەری نییە. ئەمە چییە بە کورتی ئەگەر باسی کەی ئەم نووسینە، ئەم مۆتیڤە ئەتەوێ ئەم بڵێی چی؟ ئەم مۆتیڤانە هیچ پەیوەندی بەم ئیشەوە نییە لە ڕاستیە. ئەم مۆتیڤانە من هەر خۆم یکەم یان کە نازانم بۆ چی شەریکەم، بەڵام بۆ سۆرانی هاوڕێمم نارد بەبێ ئەوەی نووسینی لەسەر بێت، هەنێک نووسینی تری لەسەر یان بچووکی لەسەر بوو. دوای وردەوە دەم نووسینانە گەشەی کرد کە conflict ە لۆجیستیەکە دروست بوو. بینەوە سەر ئەو بابەتەی کە ئەم پرۆژەیە بۆ من ڕاستی تێنەگەیشتم ئەمە بۆچی تێهەڵکێش کرد، یانی پەیوەندیدارە بۆی باسیەکەین یان هەر بەشێکە لە ئیشەکە، بەشێکە لە ئیشەکە لەبەرەوەی من وەکو لە ئیشەکانی تریشا باسمان کرد کە من لەسەر ئەو پارچە بچووکانە ئیشەکەم کە بەجێ مێنێ جوان. و ئەمە یەکێکە لەوانەی کە بەجێ مابوو لەو کاتەی کە من لە پاسەکەیام و ئەو چوارچێوەیە بەم بۆ هەولێر لە لە ڕێگە لەگەڵ سۆرانە هەنێ قسەمان کرد، قسەکان هەر لەسەرەوەی هەواڵپرسین و من لە چۆم و چی ئەکەم و لە پاسەکان و ئەوانە. دوایی ئەم مۆتیڤەم کرد هەر بۆ خۆشی یانی بەڕاستەکەی بۆم نارد کە زۆر جار شت بۆ یەکتریێنی ئەمم بۆ نارد. وردە وردە ئەمەی کە ئەیبینی ئەمە هی ماوەی 3 ڕۆژە کە من لە هەولێر بووم دوای ئەو conflict ی لۆجستی وە هیچ پەیوەندیەکی بە پەیوەندی شخصیەوە نییە. تکایە با ئەم شتە بەو جۆرە نەڕوا لەبەرەوەی ئێمە هاوڕێی 40 ساڵین. بەڵام بێینەوە سەر بابەتەکە کە بۆ من ئەمەم کرد، ئەمە لەو بیرکردنەوەیە کە من لە ناو مسگەلەریا ئیشەکەم، ئەزانم پرۆژە چۆن دروست دەکرێت و ئەزانم پرۆژە چی پێویستە و تا ئەو شوێنەی من توانام هەبوو یارمەتی هەموو پرۆژەیەکم کردووە لە سلێمانی و دەوروبەری کە بە باشی ئەم پرۆژەیە بچێتە پێشەوە و چاوەڕێی مقابیلی مادی و مەعنەوی و ناو و title و شتانەشم نەکردووە، هەموو هاوڕێیانەش ئەزانن کە لە چواردەورمن. بەڵام ئەم پرۆژەیەی ڕێبین مەجید کە نەخشەکانی کۆنترۆڵن، من خۆبەخشانە و لە load ێکی زۆری کارکردنی خۆما بووم یارمەتی پلانەکەیم ماوە و تا ئەو شوێنەی توانیبێتم یارمەتیم ماوە. لە شوێنێکا ئیشی نەکردووە بە هەر سەبەبێکی ئیداری، ئابووری، نازانم سەرمایەی مرۆیی بووبێ لە پرۆژەکەیا کە دەست نەکەوتووە ڕووی نەیاوە. بەڵام من وەکو هونەرمەند کە لەناو کارێکی هونەریا بەشداری ئەکەم لێبوردە نابم لە بەرامبەر کارەکەی خۆمە. یانی ئەو کارەی من خۆشمەوێ ڕێزی ئەگرم وەک ئەوەش ئەبێ ئەو کەسەی کە لە بەرامبەرم ئیشەکە ناوی هەر نا title ێکی هەیە بێ ڕێزی بگرم کە نەیگرت من لێی خۆش نابم لێ خۆشبوونەکەم ئەوە نییە تاکە کەسی بێ بەڵکو ئەبێ ئەم شتە دروست ببێ بە ڕێزەوە تۆ مامەڵە لەگەڵ کارێکی هونەریە بکەی ئەمە یەکەمین جاریش نییە protest ی لەم جۆرە کردبێ من protest ێکی ترم لەگەڵ مامۆستا و هاوڕێ و یانی کەسێکی گەورەی هونەری شێوەکاری مامۆستا رێبوارە پرۆژەیشی کردو من لە هەمان ناو پرۆژەکە protest ی پرۆژەکەیم کردو یانی ئەمە یەکەمین جارم نییە کە ئەم شتانە ئەکەم و نیەتێکی گەورەشم هەیە بۆی کە ئەمە گەواهی ئەوە دەم کە ئەو وەکو ئیش ڕووبەڕوو لەسەر ئەرزی واقع کە تۆم ناسی ئەوە بوو نیگارێکت نیشاندا لە گەلەری سەردەم بەو نیگارە بەس بۆ ئەوە بوو کە ئەو چۆن بڵێ جۆرێک بە بێڕێزی بە کارەکەت کرابوو وەکو چۆن بڵێ مامۆستا هۆگر بێڕێزی لە بە تەنیا بە کاری هونەری من ناکرێت لە کوردستان و لە عێراق و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیش بێڕێزی بە مرۆڤ ئەکرێت، بێڕێزی بە سروشت ئەکرێت، بێڕێزی بە هەموو ئەو شتانە ئەکرێت کە لە چواردەوری مرۆڤن. یەعنی هونەر جوزێکی بچووکێتی کە بێڕێزی پێ ئەکرێت. ئەگەر تۆ سەیری سروشتەکەت بکەی لە چواردەورت بزانە چەند ڕۆژانە چەند بێڕێزی پێ ئەکرێت. من بڵندگۆیەکی دەنگ ناخۆشی ئەم بێڕێزییەم. یەعنی لەوانەیە هاوڕێکانم، خزمەکانم، کەسەکانم لەم لەم بڵندگۆ دەنگ ناخۆشە بێزار بن، بەڵام ئەم بێزارییە ئەبێ ببێ بە پرۆژە و ئیشی لەسەر بکرێ. یەعنی ئیشی هونەری من ئەوەیە کە ئەم بێڕێزییە زۆرە بە دەنگێکی ناخۆش بەم بە خەڵک بڵێم کاکە بەسە یانی یانی لە شوێنێکا بیوەستێنن تکایە ئیتر تاقەت پڕوکێنن. یانی ئەم بێڕێزییە بە تەنیا بە هونەر ناکرێت. بچۆ سەیری سروشتەکەت کە وەزعی لە هونەرت خراپترە لە سیاسەتا وەزعی زۆر زۆر لە هەردووکیان خراپتر لە ئابووریەکەتا تاک و بینەقاقات هاتووە یعنی سەیری ماڵەکانت کە بزانە چ لە وەزعێکی خراپان یعنی ئەمانە بە یەک کەس و دوو کەس و سێ کەس ناکرێت و هیوادارم ئەم نمایشە بە تاکە کەسی سەیر نەکرێ و side یعنی side effect نازانم کاریگەری کاریگەری لاوەکی نەبێت بۆ هیچ برادەرێک و هاوڕێیەکم و ئەوانەی ترشوخوێیەکن و بە کەبابەوەی خۆن با تێر بن تەواو بەسە یان. منیش هیوادارم بەڵام هەر لە هەناوی ئەم قسانەی خۆتەوە من پرسیارێکی تر دەرەکەم بەڵام با بچینە ژووری ئەودیو. من لەو نوقتەی تۆ تێگەشتم کە ئەتەوێت ئەم ڕووداوەی کە لە دواهەمین پێشەنگە ڕوویداوە وەکو چۆن ئەڵێ وەکو دەستکەلایەک سوودی لێ ببینی کە بابەتیانە بۆ گشت قسە بکەی وەکو ئەوەی کە کەلتورێک هەبێت و تۆ ئەو کەلتورەی پێ ڕاست بکەیتەوە بەڵام ڕاستگۆ بم لەگەڵتا ئەوەی ئەکرا مەسەلەن هەر لە title ی ئارزوو بۆ پێشەنگاکە و هەنێک وردە کەرەستە ئێستا بۆ نموونە نووسراوە ئەمە یەکێکە هەڵبەت لە پارچەی خەسارەی ئیشەکەی ڕێبین مەجید دڵخەسار بوو هاوڕێ ئەمە زۆر ئایرۆنیکیە مەسەلەن هاوڕێیە بەڵام ئەوە دڵئێشانێکیشی لێ کەوتووەتەوە ئەوەی من ئەمەوێ بڵێم بۆی ئامانجەکەت بە تەواتی بپێکا کرا یەک تۆز وەک چۆن ئەڵێی بابەتی تر بووە و تۆزێ خۆت بە دوور بگرتا لە وانیە عاتیفە گرتن و ئەوانە. هەڵبەت من ئەمە لەسەر ئەو بنەما من زمانی دیبلۆماسی باش ئەزانم، 10 ساڵ لە ناو ڕاگەیاندنا ئیشم کردووە و زمانی دڵیش باش ئەزانم. لە هونەرە من نە زمانی دیبلۆماسی بەکارێنم نە ئیشیشم پێیەتی و کۆرسی زۆر باشیشم خوێندووە چۆن ئەتوانی بەرامبەرەکە قەناعەت پێ بکەی. بەڵام ئەم لەسەر ئەم ڕستەیە بمێنینەوە، خەسارەی ئیشەکەی ڕێبین مەجید دڵ خەسار بوو. هونەر بە بڕوای من پەیوەندی بە سەرەوە نییە و ئەوەی سەر باسیەکە پەیوەندی بە بەم مەنتیقەیەوە نییە. تۆ کە هونەرەکەی پەیوەندیت بە دڵەوە هەیە و دڵ بڕیارەیە ئەم شتە نزیکە لە هونەرەوە دوورە لە هونەرەوە. ئەوەی کە سەر بڕیارەیە نەقدی فەنی و ئەوانەیە کە منیشم پێی نییە وەک هونەرمەند، چونکە ئەکرێ دیپلۆماسی بینووسی، دەکرێ سیاسی بینووسی، ئەکرێ ئابووری بینووسی، ئەکرێ دەزگایەکی هونەری بە target ێکی دیاریکراو بە ئامانجێکی دیاریکراو شتێکت لەسەر بنووسێت. ئەوەی کە هونەر باسیەکە باسی دڵە، وەزعی دڵ چۆنە. ئەم object ی کە لەبەر چاوتانە ئەمە لە کارەکەی نەخشەی کۆنترۆڵە لە سلێمانی نمایش کرا کە من وەرم گرتەوە بەم شێوەیە وەرم گرتەوە. لە کەدار کێشەی کێشەی تێکەوتووە، بەڵام ئەمە جگە لەوەی material ە ئەمە بەشێکە لە کارەکە. جاری یەکەم ئەمەی شکا بوو، من دانەیەکی ترم بۆ ناردن و جاری دووەم کە وەرم گرتەوە ئەهە وەرم گرتەوە. بەڕاستی ئەمە کارپیشاندانمانە. یعنی تۆ واز لە دیوە لۆجستیەکەی بێنە، من ئەڵێم دڵ خەسار بوو. یعنی تۆ ئەم کارەی تۆ بەس بۆ ئەوەیە خەڵک بێت نمایشەکە و ببینێ. ئەمە دیوە بزنسە وشکەکەیەتی کە ئەمە credit ە، دوای credit ئەبێ ئەبێ بە وشکە، یعنی بە پارە. من دایم بیر لەوە کەمەوە چەند credit وەرەگری، ئەو credit ە تەرجەمە ئەبێ ئەبێ بە پارە وەرەگەڕێتە سەر پارە. ئەمەش هونەرمەندەکە بە پارە کڕیوێتی. یعنی ئێمە باسی جارێکە مەوزوعی دڵمان کرد، بەڵام ئەمە material ە، ئەمە material ە بەشێکە لە ئیشەکە. من نابێ ئەمە وا بگرمەوە، ئەبێ من چۆن تەسلیمم کردووە وا تەسلیمم کرێتەوە. ئەنجا ئەمە headphone نییە، ئێستا تۆ headphone بینی، بەس ئەمە بەشێکە لە ئیشەکە. یعنی من ئیشەکەم بە مەزبوتی بۆ نەگەڕێنراوەتەوە و ئەم بەرپرسیارێتیە ئەبێ دروست بێ. کێشەکە لەسەر ناو نییە، کێشەکە لەسەر ئەجەندای ئیشکردنی هونەریە. یعنی مرۆڤێ بە هەموو تەمەنی خەریکی شتێکە پێوەی مەشغوڵە، ناکرێت بەو ئاستە نزمە لەگەڵ ئەم شتەیا خەریک بێت. ڕاست من لێم وەرگرتیت، بەڵام ئەشمەوێت تۆش ئاگات لەو point ە بێ کە من هەڵبەت من ناتوانم کاریگەری دانم لەسەر ئاڕاستەی ئیشی تۆ و چۆن، بەڵام من ئەمەوێ ئەوە بڵێم کە ئەمەی ڕوو ئەدا لە کاری هونەریە شتێک نییە هەر بەسەر تۆیا هاتبێت. من چەندین نمونەی هونەرمەندە جیهانیەکان ئەتوانم بۆت ڕیز بکەم، بەڵام لە جوانترینیانەوەی دۆشامپە کە درگایەکی زۆر حەساسی شوشە دروستەکە. ئەم درگایە کاتێک لە فەڕەنساوە ئەبرێ بۆ نیویۆرک بۆ نیشاندان، لە package و شتەکە دوو جوان نەکرابوو لە ڕێگا. جوان نەکرا؟ بەڵێ. ئەگەر جوان بکرێ ناشکێ. تەبعەن. هەر شتێک بۆی ڕەش ڕاستە. هەر شتێک ناسک بێ بۆ شکان، لە ئەوروپا لێ نووسرێ fragile، یانی زۆر هەستیارە، زۆر ناسکە بۆی بشکێت. بە کورتی بیڵێم کاتێک ئەگاتە نیویۆرک ئەکرێتەوە، دەریاکە شکاوە، یعنی بووە بە درز. بەڵام دۆشامپ لەو حاڵەتە شتەکە بە کەسی نابینێت. ئەمە یعنی جۆرێک لە بەراورد بکەم کە ئەڵێ بە کەسی ئەڵێ point ەکە تاوەکەم لەوێ. ئەڵێ من زەمەنێکی دوور و درێژیشەکەم چاوەڕێی chance ێکی وام دروست بێ کە چۆن ئەڵێ ئەمە ڕوو بدا و بەم شێوەی نیشانی بەم کە ئاوهاری بێ مۆزوع بۆ دەوشان بەدوای مۆزوع بەس من بەدوای مۆزوع ناگەم ئەمە مۆزوع لە بەشی دوای مردنی چوار کەسی تریشەکە بەڵام پرسیارەکە لای من لەبەری پرسیارێکی وجودی جدی ئیداریە ئەمە من چەند ساڵە پێوەی بەمشەوە خەریکم پرۆتێستەکەم خۆم چارەڕەش کردووە لە ناو کۆمەڵێ هونەرمەندی سوودمەند لە پارەی حکوومەت و نازانم چی ئەوان بەڵام ئەمە لەوە گەورەترە من ئەم ناوی ئەم پێشەنگایان خستۆتە ژێر title ێکەوە بەڵام ئێوە و ئەوانەی کە هاتوون بە دوای ئەم مۆزوعەیا گەڕێن ئێوە بەس بەشی خوارەوەی ناوەکە ئەبینن بەڵام ئەمە بەشێکی سەرەوەی هەیە ئەڵێ دوو ڕۆژ لە قەڵاتی هەولێر و نمایشی spotlight لە عێراق دوایی ناوێکمان هەیە ڕێبین مەجیدم ڕێبین مەجید نادەمە دادگا خۆش من کاکە تۆ وەرە بەس جارێک شی بکەرەوە ئەم ناوە چۆن هاتووە ئەم وشانە چۆن دراون بە یەکەوە بەڵام کوردەواری و ئەم مەنتیقەی خۆمان ئەمنە شارەزان لە بواری کۆمەڵایەتی و شکاندنی یەکتر و زبرکردنی یەکتر و تەشهیرکردن بە یەکتر ناپەرژێنە سەر ئەوەی کە ئەم زەلامە بیری لەم ناوە کردۆتەوە یانی ئەم ناوە داڕێژراوە سێ ڕستەیە و خاڵبەندی تیایە و ئامانجێکی لە پشتەوەیە هەموو ئەمانە کورت کراوەتەوە لەسەرەوەی ناوی برادەرێکی زانا بەکارهاتووە بۆ نمایشەکە. بەڵام ئاسانە لەبەرئەوەی ئێمە زۆر شارەزاین لە شکاندن و زبرکردنی یەکتریە شارەزا نین لە پشتی لە پشتی ئەم ناوەوە ئەجەندایەکی گەورە هەیە و بیرکردنەوەیەکی گەورە هەیە و هیچ پەیوەندی بە ئیشکردنی تاکەکەسی و ئەوانەوە نییە لەبەرئەوەی من جاری پێشوش باسم کردەوە لە ژوورێکی و ئەڵێم من مامۆستایەکم هەیە خۆشمەوێ کابرایەکی تێکۆشەری شۆڕشگێڕە جگە لەو پرۆفیسۆرە پرۆژەکەیم نەقد کردووە و ئەو نەقد کردنە بە باوەش و بۆ جوابم دراوەتەوە یعنی من ئێستا تۆزێک تووشی ئەوە بووم کە لە ڕاستیە گوایە ئەو برادەری خۆم کە ڕێبین مەجیدە چەند جارێک پەیوەندیم پێوە کردووە هەموو شتێکم کردووە ئەوەی کە لەسەر منە وەکو ئەخلاقیات و هونەرمەند و زانا هەموویم کردووە بە ڕێگەکانی کە بێت بۆ نمایشەکە کەسێکی تر ئەمە بە هەند وەرنەگرێ ئیترەوە بەرپرسیارێتی من نییە لەبەرئەوەی من ناوەکەی ئەوم بۆ ئامانجێکی گەورەتر بەکارهێناوە و ئەم بەکارهێنانە تەشیر نییە هیچ پەیوەندییەکی بە ڕێبین خۆیەوە نییە، ئەمە کێشەیەکی لۆجستی کوردستانە کە ئەبێ چارەسەر بکرێت. زۆر باشە تۆ باس هەستیاری کۆمەڵگاکەت کرد کە لە دوای سەرەداوێکا گەڕێ بۆی چۆن ئەڵێ ئەنجامی ئەم ئیشانە بگەیەنێتە ئەمەی ئەمڕۆ کە هاتووە من بەڕاستی پرسیارە لام نەئەکرا وەکو پرسیار نەئەکرا بەدەر لە ناو یانی ئاماژەدان بەو ناو و هێنانی هەنێک کەرەسە و شتە یانی یانی ئەو شوێنەی کە مەبەستە ڕاستەوخۆ لە ئیشت کردا بێ ئەوەی ئەو جۆرە من بەوە ناڵێم کە تۆ target ە نازانم ironic ی یان نا ئەوەی کە ئەیڵێت 100% لێت وەرئەگرم کە تۆ مەبەستت سیستەمێکی گەورەترە لە ڕێبین ڕێبین لەوێ وەکو چۆنەڵی سەرەداوێک پێچیتە ناو قەزیە گەورەکەوە بەڵام نەئەکرا یانی بابەتیانە ڕێک لە قەزیە گەورەکە چۆن دەستکاری قەزیە گەورەکە بکەی یا بچیتە سەر قەزیە گەورەکە نا لەبەر ئەوەی کە ئەمە لێ زەوت بکەم لەبەر ئەوەی ئەشێت یانی کۆمەڵگاکە لە دەرەوە چاوەڕێی ئەوە بێت کە بەحاڵ شتێکی لەم بابەتە ڕووبا و چۆن ئەڵێ ئاگری زیاتری پیا بکا و لە بریوی ئاو بکا بێنێ. هەرچەند تاکو ئێستا من هەموو مامەڵەکان بە مامەڵەی هونەری و هاوڕێیانە و ئەوە بینم و هیوادارم یانی ئەنجامی ئەم دۆکیمێنتەرە ئەوەی لێ بکەوێتەوە کە بەڕاستی دەرخستنی ڕەهەندە هونەریەکەی ئەم چالاکی کە ڕووەدا یانی بە تەواوەتی بگەێنێتە سەر ئەسڵی مەسەلەکە و بڵێ ئا ئەمەیە نەک ئەو شتە زاتیانەی کە لە دەرەوە باس ئەکرێت. بۆی تۆزێ دوور کەومەوە لەم باسە دوایی یەمەوە ناو باسەکە بە ڕێگەیەکی تر ئەم کارەی کە من نمایشم کردووە ناوی پەنجەمۆری شارەکەمە ئەم پەنجەمۆری شارەم. پێوانەی تابلۆکە سێ مەتر بە دوو مەتر و 25 سانتیمەتر. ئەم کارە چوارچێوەکەی هاوڕێیەکم بۆی دروست کردووم ناوی شیرۆ فاتیحە. کام باسەکەی هاوڕێیەکی تر بۆی داکوتیوم ناوی کاک سەعیدە کە شێوەکارێکی گەورەیە بەڕاستەکەی لە کوردستان. خۆم نەخشەی شاری سلێمانی بارساک کێشاوە. دەنگێکمان هەیە، دەنگەکە باسی گەندەڵیەکە و لەو دەنگی گەندەڵیە تەقریبەن نزیکی حەوت دەقە و 40 سانیەیە. لەو حەوت دەقە و 40 سانیەیە باسی واکەم بۆ مرۆڤی کورد گەیشتۆتە ئەم دۆخەی کە ئێستا تیایا ئەژی. و یەکێک لە ڕستەکان چەند جارێک دووبارە ئەکەمەوانێ کە ئەڵێم دەست بە پیکەکەت و دەستکە بە شکاندنی ناوەوەی خۆت. ئەمان ئەم ڕستانە لە ناوەوەی من هاتۆتە دەرەوە و بەشێکە لە پرۆژەکە و هەموو ئەم دنیابینینی من لەو حەوت دەقە و 40 سانیەیە کە ئامانجی من لەو بینەوەیە کە بگەڕێرە بۆ ناوەوەی خۆت، بزانە وەزعی ناوەوەی خۆت چۆنە، بۆ ئەم شتانە لە چواردەورە ڕوویە، بۆ ئەم شتانە ئەکەیت، بۆ زبر بیرەکەیتەوە، بۆ زبر مامەڵە ئەکەی، بۆ زبر لەگەڵ چواردەوردا هەڵسوکەوتەکەی، بۆ زبر لەگەڵ دەوڵەتا بیرەکەیتەوانێ، بۆ دەوڵەت زبر بیر لە تۆ ئەکاتەوانێ، ئەم زبریانە لە کوێوە هاتوون؟ ئەگەرەوە بە بڕوای من چارەسەر ببێ و چارەسەر نەبووە، بۆیە منیش خەریکی ئەم ئیشە جۆرە لە ئیشانەم بەڕاستەکەی. و ئەگەڕێمەوە سەر ئەو بابەتەی تۆ کە پرسیارە لەسەر کردووە، من بەم جۆرە بیر لە هونەرەکەمەوە. ئەگەر هونەر ئامانجێک و دنیابینینێکی هونەرمەندەکەمان پیشان نەیە، پێویستمان پێی نییە لە ڕاستیا، و ئەبێ هەڵگری بیرکردنەوە و ژیان و هەڵسوکەوتی ئەو هونەرمەندە بێ لەو ساتەوەختی تیایا ژی، بۆیە ئەم شتە ئەکات. ئەگەر ئەمە نەبوو، من چەندین جار لە چەندین شوێن ئەم شتەم باس کردووە، پێویستمان پێی نییە ئەم جۆرە لە هونەر، لەبەرئەوەی ئێمە گیرۆدەی ئەو جۆرە هونەرەین کە هاوردە کراوە، بە ترانزێت بۆمان هاتووە و جۆرێک لە هونەریشمان پەراوێز خستووە کە لۆکاڵییە، لێرەیە، لە ژیانێکی سەرەتایی خۆمانەوە هێناومانە. و ئەم جیاکارییە بۆ من گرنگە بزانین خۆمان خەریکی چین، ئەو کۆمەڵگەکەمان وەزعی چۆنە و ژیانی کۆمەڵایەتی و سیاسی و ئابووری ئەم مەنتیقەیە چۆنە، وەزعی ژینگە چۆنە. ئەگەر ئەمانە تێگەیشتین، ئاسانە توانین هونەرەکەی خۆمان پێش بخەین. و من لەگەڵ ئەوەیانی ناوی گەورە و هونەرمەندی گەورە و زانکۆی گەورە و ئەوانە، ئەو جەهەنمەی خۆتی تیای لەگەڵ ئاگرەکەیان ڕابێ و تووشی ئەم کێشانە نابین کە ئێستا چونکە ئێمە بە ئاگرەکەی شەڕی مۆدێرنە ژیان چۆنە وا نیشانی بەرەوە ئەگەر ناشرینیشە. یانی تۆ بەم ئاگرەی ئێرە ڕاهاتوویت و لەم ئاگرەوە توانی نوورێکی گەورە دروست کەی کە هەموو زەوی ڕووناک کاتەوە ئەگەر مەبەستت بێت، بەڵام ئەگەر بەس دیوەکەی ببینی کە ئاگر گەرمەوە مسووتێنێ بە دڵنیاییەوە هەر ئەسووتێ و نوور دروست ناکەی. بگەڕێمەوە سەر ئەوەی کە ئەم پێشانگایە ئەگەر نەیتە ناوی تیایا نەژیت، لە پۆستەرەکەوە و لەو پلاکێتەی کە دروست کراوە بڕیار بەیت، هەڵەیەکی کوشندەیە هەم بۆ هونەری کوردی هەم بۆ هونەرمەندەکەش کە منم. چونکە ئێمە پێشوەختە بڕیارین، ئەم پێشوەخت بڕیارانە پێمان ئەڵێن ئەحماوا خۆشە، پێشمان ئەڵێن ئەحماوا خۆش نییە، کە لێ پرسی ئەڵێی چی، دەڵێن نەوەڵا لە تەلەڤیزیۆن بینیم. یەعنی بینینی شوێن گرنگی ئەوەیە کە تۆ لەگەڵ بۆن و ئەتمۆسفێری ئەو شوێنەیە بێ بژی و ئەو کاتە بڕیار بی.